هەرێمی کوردستان تا ئێستا خاوەنی دەستوری خۆی نییە، لە ڕابردوودا پەرلەمانی کوردستان چەندین هەوڵی داوە بۆ نووسینەوەی دەستور. بۆچی گرنگە هەرێمی کوردستان خاوەن دەستوری خۆی بێت؟ ئەم پرسە گفتوگۆکەم لەگەڵ پرۆفیسۆر محەممەد عومەر مەولود پسپۆڕی یاسایی و دەستوری لە هەولێر و لەگەڵماندایە. بەڕێز پرۆفیسۆر محەممەد سڵاوتان لێ بێت و ئەم کاتەتان باش. بۆچی پێویستە دەستورمان هەبێت؟ ئەو کاتەت باش زۆر سپاس بۆ ئەم دەرفەتە بە ناوی خوای گەورە میهرەبان بەڕاستی دستور کارێکی زۆر گرنگە لە بۆ هەموو قەوارەیەکی سیاسی هەموو قەوارەیەکی سیاسی پێویستە یا دەوڵەت بی یاخود هەرێم بی لە نیزامی فیدرالی پێویستە دەستوری خۆی هەبی لەبەر ئەوەی ئەم دەستورە تەبعەن یەعنی دەسەڵاتەکان دیاری دەکا و سنوری ئەو دەسەڵاتانە دیاری دەکا دەسەڵاتی یاسادانان دەسەڵاتی کارگێڕی تەنفیزی دەسەڵاتی قەزائی و هەروەها بێجگە لەوەش ماف و ئازادیەکان دیاری دەکا کەوا تەبعەن ئەو ماف و ئازادیانە زۆر گرنگن لە بۆ هەموو قەوارەیەکی سیاسی. بەڕاستی مەسەلەی دستور لە بۆ هەرێمی کوردستان کێشەیەکی زۆر لەمێژینەیە. تەبیعی ئەمن وەکو ئەندامێکی لوجنەی دستور لە 2002 ەوە ئێمە هەوڵمان داوە پڕۆژەی دستورمان نووسیوەتەوە و هەروەها تەبعەن هەتا گەیشتە ئەوەی لە 2005 لوجنەیەکی تر دابمەزرێ بۆ پێداچوونەوە بەم پرۆژەیە. لوجنەکە لە 18 کەس پێکهاتبوو، 14 ئەندام پەڕلەمان و چوار شارەزای دستور لە دەرەوەی پەڕلەمان و ئێمە دستورەکەمان ئامادە کرد و دستورەکەش دەنگی لەسەر درا لە پەڕلەمانی کوردستان و هەروەها تەبیعی پەرلەمانی کوردستان یاسای لە بۆ دەرکرد و یاسایەکی دەرکرد کە چۆن ئالیەتی ڕفراندۆم بکرێت لەسەر ئەم دستورە و جەنابی سەرۆکی هەرێم بڕیارێکی دەرکرد کەوا لە 25 هەفتی 2009 ڕفراندۆمی لەسەر بکرێت بەڵام بەداخەوە ئەو وەختی کۆمسیۆنی باڵای هەڵبژاردنەکان لە عێراق ئیعتزاری کرد یەعنی وتی کاتمان نییە ئەوەندە لەوەندە کاتە کەوا بتوانین یەعنی ئەم ڕفراندۆمە ڕێک بێخین دوای ئەوە طبعا کە ئەو تاخیرە هات لایەنە سیاسیەکان هەندێک لە لایەنە سیاسیەکان بە فرسەتیان زانی یاخود یەعنی هەڵگەڕانەوە یاخود پەشیمان بوونەوە لەو پڕۆژە دەستوورە کەوا لە پەرلەمان دەنگی لەسەر درابوو و هەموو لایەنە سیاسەکان دەنگیان لەسەر دابوو. بەڵێ بەڕێز پرۆفیسۆر محەمەد. ئەم دەستوورە لە ڕووی یاساییەوە ئەم پڕۆژەیە لە ڕووی یاساییەوە پەرلەمان گەڕاندیەوە لە بۆ لە بۆ لە بۆ مناقەشەکردن و تاوتۆکردن، ئەمەش پێچەوانەی دەستوورە لەبەر ئەوەی ئەو دەستوورە ئەو پڕۆژەیە درایتە ڕێفراندۆم دەبێ ڕێفراندۆمی لەسەر بکرێ. عەلا کولن ئەمە جێبەجێ نەبوو، دوایی لوجنەیەکی تریان دامەزراند لە دوای ئەوە و لوجنەکەش ئیشی کرد لەسەر پرۆفیسۆر محەمەد، دەستوور چ کاریگەریەکی هەبێت لەسەر بەهێزی پێگەی هەرێمی کوردستان؟ وەڵا ئەمە پرسیارێکی زۆر گرنگە یەعنی دستور یەکێکە لە کۆڵەگەکانی شەرعیەت لە هەموو قەوارەیەکی سیاسی یەکێکە لە کۆڵەگانی کۆڵەکانی شەرعیەت یعنی طبعا شارەزایانی بواری یاسای دستوری کە ببینن یعنی هەرێمێک یان دەوڵەتێک دستوری نییە یعنی دبتە جێی گومان کەوا ئەو دست ئەو دەوڵەتە یعنی شەرعیەتێکی تەواوی هەبی نظامەکەی شەرعیەتێکی تەواوی هەبی و دستوریش هەروەها ئاوێنەی هەر دەوڵەتێک یاخو هەرێمێکە، چونکێ لەو دستورە هەر کەسێک کە بێتن ئەو دستورە بخینتەوە دەزانی ئەم دستورە چ مەوادێکی تێدایە و یعنی محتوایەکەی چییە و دەسەڵاتەکان سنووریان چەندە و ماف و ئازادیەکان لەو هەرێمە یاخو لەو دەوڵەتە هەتا حەد هەتا چ حدێک کاریان پێ دەکرێ. بەڵێ تا چەند گرنگە وەکو شارەزایەکی متەوازع دەڵێم یعنی کە ئێستا یەعنی پێویستە ئەم خولە یەعنی وەکو بڵێی هەتا ئێمە زەرەرێکی زۆرمان کردیە لەبەر ئەوەی دستورمان نەبوو هەتا ئێستا خۆتە زانی لە 2005 لە مادە 120 دستوری عێراق دەڵێ هەرێم هەڵدەستی بە دانانی دستوری خۆی کەوا یەعنی دەسەڵاتەکان دادەنێ و ماف و ئازادەکان دادەنێ بە شەرتێک بە مەرجێک بە پێچەوانەی دستوری عێراق نەبێ. بەڵێ بەڵام بەڕێز لێرەدا پرۆفیسۆر محەمەد ئێمە جا ئەو لە خاڵەی دوای تەقریبەن 19 ساڵ ئێمە نەمانتوانی ئەو بەڵێ مادەیە جێبەجێ بکەین. ئەو من خاڵەی لێرەدا کە دەپرسم عێراق باسیەکە لە ئێمە مادەی 120 بەڕاستی دەستوورا گلەیی لە کە حکومەتی ئەڵێت ئیتیحادی دەکەین. ئەبێ لەگەڵ دەستووری عێراق نەگونجاو نەبێت. ئەمە هیچ کاریگەرییەک و ئاستەنگێک بۆ دەستوری هەرێمی کوردستان دروست ناکا، بۆ خاڵەکانی دەستور دروست ناکا؟ نا ئەزانی چۆن کاک کۆمار یانی تەبعەن ئێمە لێرەدا یعنی شتێکی وا نەنووسراوەتەوە کەوا پێچەوانە بێ ئەزانی خۆی دستورەکان دستورەکانی هەموو دنیا من یعنی ماوەیەکی باشە لەگەڵ ئەم بابەتە خەریکم هەموو دستورەکان 150 160 وەکو یەکە یانی خاسەتەن لە ماف و ئازادیەکان هەمویان وەکو یەکن دەمینێتەوە مەسەن ئایا دەستورێک نظامی پەرلەمانی پێڕەو دەکا یاخود نظامی ڕئاسی سەرۆکایەتی یاخود نظامێکی تر هەیە کەوا پێدەن حکوومەتە جەمعیە طبعا ئەمانە یعنی وەکو بڵێ اختلافاتێکی بەسیتە یعنی احتمالە من لەگەڵتام لەوانەیە لە یەک نقطەیەکە ئێمە اختلافمان هەبێ لەگەڵ حکوومەتی اتحادی ئەویش لە مەسەلەی سنووری کوردستان لە مەسەلەی سنووری کوردستان لێرەدا تەبعەن خۆی پێویستە دستوری ئیتحاد دەبوایە سنووری هەرێمی کوردستانی دیاری بکردایە بەس لە باتی ئەوە مادە 140 دانایە و مادە 140 هەتا ئەستا جێبەجێ نەکرایە طبعا لێرەدا ئێمە لە پرۆژەی دستوری 2008 یعنی کە پەرلەمان مسادقەی لەسەر کرد ئێمە هەموو جێیانەمان دانا کە لە هەرێمی کوردستانن ئایا لە کەرکوک یاخود لە دهۆک ببورە لە یاخود لە دیالە یاخود لە موسڵ ئەو جێیانەی کە کوردن هەموومان دیاری کردووە کەوا ئەوانە عایدی هەرێمی کوردستانن لێرەشدا بە قەناعەتی من ئەگەر بهاتایە ئێمە دستورمان هەبایە لەوانەیە ئەمە هۆکارێک وایە بۆ جێبەجێکردنی مادەی 140 لێرەدا یەعنی ئێمە بەڕاستی لێت ناشارمەوە ئێمە ئیهمالیەکی زۆرمان هەیە کەمتەرخەمیەکی زۆرمان هەیە کەوا هەتا ئێستا خاوەنی دستور نینە یعنی بەڕاستی وەکو لەوەم بەحس کردی دستور وەکو توش بەحست کرد شتێکی زۆر گرنگە لە بۆ هەموو کیانێکی دەولی دەولەت یاخود قەوارەیەکی سیاسی و لێرەدا یعنی طبیعی ئێمە دەبینین لە هەرێمی کوردستان ئستا یعنی با ئێمە وەکو بڵێ شەفاف بین یعنی ئستا دەسەڵاتەکان دیاری نییە یعنی حدودیان سنوورەکانیان دیاری نییە یعنی لەوانەیە پەرلەمان دەسەڵاتی کەمتر بێ لە دەسەڵاتی تەنفیزی ئەمە سەبەبەکەی چییە کەوا دستورمان نییە ئەگەر دستورمان هەبایە ئەم شتە ڕووی نەدەدا لێرەدا بەڵێ یەعنی بەڕێز ئێمە پرۆفیسۆر دەبی محەمەد. بەڕاستی ئەم فرسەتە بقۆزینەوە و ببینە یەعنی هەوڵێکی باش بدەین ببینە خاوەن دەستوور و لێرەشدا من جەخت لەسەر ئەوە دەکەمەوە کەوا ئەوە کێشە نییە نظامی سەرۆکایەتی یاخود نظامی پەرلەمانی ئێمە مهم ئەوەیە دەستوورمان هەبێ ئێستا تو سەیرکە دەستووری عێراق چەندەها چەندەها کەم و کورتی تێدایە بەڵام مهم ئەوەیە دەستووری خۆی هەیە یەعنی لێرەدا عێراق یەعنی لە 2003 ڕزگار بوو لە 2005 بووە خاوەن دستوری خۆی باشە ئێمە بۆچی ئێمە لە یەعنی ئێمە هەرێمێکین بۆچی ئێمە لە 19 ساڵ ئێمە نەتوانین ببینە خان بە خاوەن بۆچوونی دستوری ئێوە خۆمان ئاستەنگەکان یەعنی چی بوون؟ ئەمە بەڕاستی جێی جێی پرسیارە جێی پرسیارە لەوانەیە لەوانەیە یەعنی هۆکاری تر هەبی لە پشت پەردە هەبی بۆ ئەوەی بە ئێمە بۆچوونی یەعنی ئێوە چین نەبینە خاوەنی هۆکارەکان دستوری بەڕێز خۆمان؟ پرۆفیسۆر محەمەد کە تا ئێستا نەبووینە خاوەنی دەستوور ئاستەنگەکانی بەردەم چی بوون؟ وەڵاهی پرۆفیس یانی هین عەفوەن بەڕاستی هۆکارەکان ناوەکی و دەرەکین ئەمن بە قەناعەتی خۆم ناوەکی و دەرەکین خۆتەزانی عێراق ئستا سەروەری نییە دەولەتی عێراق سەروەری نییە دەولەتی عێراق ئستا بەڕاستی ڕاشکاوانە یعنی زۆر پەیڕەوی سیاسەتی ئێران دەکات تابعی سیاسەتی ئێرانە وە تەبعەن لێرەدا زۆر سەبەب هەیە ئەمن ناتوانم لێرەدا یەعنی پەنجە لە بۆ هەموو شتەکان بەڵام بە قەناعەتی من هۆکارەکان ناوەکی و دەرەکینە کە ئێمە نەبووینە خاوەن دەستوری خۆمان لەبەر ئەوەی چی لەبەر دەلیلێک کەوا ئەو سەبەبانەی کە لایەنە سیاسەکان دیاریان کرد کەوا ئێمە ئەو دەستورە جێبەجێ نەکرێ ئەوەی کەوا پەسەند کرابوو یەعنی سەبەبی هەمووی یەعنی سەبەبی لاوەکی بوو وەڵا ئێمە نظامی پەرلەمانیمان دەوێ نظامی یەعنی نظامی پەرلەمانی ئێمە نظامی پەرلەمانیمان پێڕەو کردیە لە دەستورەکە بە هەر یەک فەرقێک هەیە یەک خلافێک هەیە ئەویش سەرۆکی هەرێم ڕاستەوخۆ هەڵدەبژێردرێ یعنی لە نظامی پەرلەمانی لەلایەن پەرلەمانەوە هەڵدەبژێردرێ هەر ئەوەندە خلافە هەیە پێویستی بە ئەوەش سوسی ئەوە پەرلەمان. نەدەویست کە ئێمە بەڵێ. یعنی طبیعی ئێستا چەندەها دەوڵەت هەیە ئەم نظامە پێڕەو دەکا فەرەنسا مەسەلەن نظامی پەرلەمانیە بەڵام سەرۆکی کۆمار کە لەلایەن میللەتەوە لەلایەن خەڵکی فەرەنساوە ڕاستەوخۆ هەڵدەبژێردرێ ئەمەش یعنی بەڕاستی بە قەناعەتی من یعنی خاڵێکی دیموکراسیە لەبەر ئەوەی یعنی سەرۆک کۆمار قوتی ئەبێتن بەرامبەر بە پەرلەمان یعنی هەردووکیان قوتیان دەبی ئێستا مەسەلەن لە عێراق. ئستە سەیرکە نظامی پەرلەمانی زۆر سادەیە بزانە سەرۆکی کۆمار لە عێراق چ دەسەڵاتێکی هەیە هیچ دەسەڵاتێکی نییە یعنی دەسەڵاتەکانی بەداخەوە یعنی هەمووی لاوەچینە و هیچ دیار نییە لەسەر ئاستی سیاسەتی بەڵێ بەڕێز پرۆفیسۆر محەممەد بەڵێ بەڕێز پرۆفیسۆر محەممەد عومەر مەولود پسپۆڕی یاسایی و دەستووری لە هەولێرەوە لەگەڵماندا بووی زۆر سپاس بۆ ئەو کاتەی بە ئێمەتان دا.